بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ ئێوەی بەڕێزو خۆشەویست پێک دەگەینەوە. جیاواز لە هەفتەکانی ڕابردوو ئەمشەو تەوەرێکی تایبەتمان نابێت بەڵکو مێرکاتۆ دەستپێکی گفتوگۆکانمان دەبێت لە ڕێی مێرکاتۆوە ڕەنگە بچینە سەر کۆمەڵێک یانە کە باس لە بارودۆخیان بکەین بۆیە هیوادارم لە بەرنامەی ئەمشەو لەگەڵمانا بن زۆرترین قسە دەربارەی سەرجەم یانەکان چونکە ئەمشەو کۆتا شەوی مێرکاتۆی هاوینەی یاریزانانە و لە دوا شەوەکان کە دەبینین چەند گرێبەستێک واژوو بکرێت بۆی کە یانەکان خۆیانی پێ بەهێز بکەن. بە خۆشحاڵیشەوە لە بەرنامەی ئەمشەو هەردوو هاوڕێی ئەزیزم سەنگەر خۆشەوی ڕۆژنامەنووسی وەرزشی سوپاس بۆ ئامادەبوونە، بڕیار تاهەر سەرنجەری وەرزشی تایبەتی پەیام و ڕۆژنامەنووسی وەرزشی لەگەڵمان میوانی سوپاس بۆ ئامادەبوونی جەنابیشت. کاک سەنگەر لە تۆوە دەست پێ دەکەم بە وتەیەکی زۆر بە پرسیارێکی زۆر باو بە پرسیارێکی زۆر بێ پێچ و پەنا مێرکاتۆی هاوینە چی؟ وەڵایی مێرکاتۆیەکی گەرم و گوڕمان نەبینی و بەراورد بە ساڵانی ڕابردوو یعنی ئەم ساڵەمان توانی ڕیکۆردی هەم لە پریمەرلیگ و هەم لە خولەکانی کەش ینی ئەگە باسی میرکاتۆ بکە بێت باسی دوو میرکاتۆ کە میرکاتۆی پریمەرلیگ بەجیا و میرکاتۆی خولەکانی تر بەجیا هەرچەند ئەم ساڵ ینی پریمەرلیگیش نەگەشتەوە بە ڕیکۆردی هاوینی ڕابردوو ینی ئەم ساڵ بۆندی 100 میلیۆنیمان نەبینی ینی ئەو یانانەی کە بۆنمونە کە بە خەرجکردنی پارەی زۆر ناسراون بۆ نمونە مانچستەر سیتی نەمان بینی بۆندی نەک هەر تر نازانم ئەو کێشەی یاری خیانی هەیە لەگەڵ پریمەرلیگا ئەم ساڵ بە حساب ڕوبەڕوو دەدگای کەنەوە یان کێشە چییە هەنان ئەو تا پێکاتەکەی وەنە متەکامل هەرچەنە متەکامل نیە چونکە تۆ یارزانێکی ڕۆشتووە لە وەرزێکا نزیکی 20 گۆڵت بۆ تۆمارەکات جێگەت پڕ نەکردوێتەوە و جێگرەوەکەشی تووشی پێکان بووە. کە ئۆسکار بۆب بوو لە فەڕەنسا ئەمساڵ یەک دوو یانە ینی مباپێمان ڕۆشت سیانە بە تایبەتی ینی پاریس سان جێرمان و لیۆن و مەرسیلیا پارێکی زۆریان خەرج کردووە لە ئیتاڵیا ینی بە خۆشحاڵی بۆ هاندەرانی یۆڤانتۆس میرکاتۆیەکی گەرم و گوڕیان هەبوو ئینتەر تۆزێک خۆی تۆکمەتر کردووە میلان گۆڕانکاری کردووە و یۆڤانتۆسیش بە پێکهاتەیەکی وا هاتووە کە بڵێ من ڕکابەری چامپیۆنز لیگیش ئەکەم. لە ئیسپانیا کە هەر پێویست ناکات باسی کەی وەزعەکە ئەوەنە خراپە لەبەرئەوەی کە هەتا خافیێر تیباس بەم شێوازە لە توند بێ لەسەر یانەکان لەسەر لە یاری خاوێن حاڵی یانەکان زۆر بە تایبەت دەچینە سەر ئیسپانیا لەبەری ناچارین. بەڵێ ئەوە پریمەرلیگیش بینیمان کە چڵسی هەر یاریزانە کرێت و تۆ نازانێت چیان لێ بکات. ڕۆژی کۆتاییە لە پەلەقاژەیە بۆ نمونە یاریزان لە کۆڵ خۆی بکاتەوە کەچی سەیرەکەن لەو لاشەوە کار لەسەر بۆندی ڤیکتۆر ئۆسیمین و سانشۆ کات کە من نازانم سانشۆ چی لێ ئەکات تۆ ڕەحیم سترلینگت زیایە ئیزنی ئەیت سانشۆت بۆ چییە؟ ئەخیر هەواڵە لە ئەرسناڵ ئیشی لەسەرەکای تر نازانم بەچی ئەگات هێشتا 3 سەعات ماوە خۆی ئەڵێم. مانسیتی ئەرسیناڵ لەگەڕ ئەنی ئەرسیناڵ دواوی زۆر بەهێز بوو دواوی بەهێزتر کردووە کەچی تاکە کێشەی ئەرسیناڵ کە وەرزی ڕابردوو بوو ڕێگر لەوەی کە پریمەرلیگ باتەوە چارەسەری نەکردووە کە بوونی هێرشبەرێکی سەرڕمی کە بتوانێت لە وەرزێکا 30 گۆڵ بکە بە هەمان شێوە نەیتوانێت کێشە چارەسەر بکات بەگشتی میرکاتۆ یعنی میرکاتۆیەکی هەژارانە بوو لە بۆندی گەورە، ڕاستە یانی گەشتۆتە نزیکی 3 ملیار بەڵام لە ڕووی بۆندی گەورە هەژارانە بوو، یانی تاکە بۆندی کە زۆر گەورە بێت و باس کرا بێت بۆندی جولیان ئەلڤارێز بوو کە ڕۆشت بۆ ئەتلەتیکۆ بەڵێ سۆلانکی دوای ئەوە کە ئەویش چۆ بۆ تۆتنهام لە خۆ ئینگلتەرا بووە بۆندی گەورە مباپێمان هەیە کە بەڵام بێ بەرامبەرە چونکە حساب بێ حساب بۆ ناکرێت کە تۆ چەند عمولە دا و معاشی چەنە و شیرینی بۆندەکە چەنە حسابی ئەوە کرێت کە ئەو یانەیە بێ بەرامبەر گواستێتیەوە. زۆر باش کاک سەنگەر. سەنگەر تا ڕادەیەک بە تیوی گشتی باسی ئەم مێرکاتۆ هاوینەیە کرد بەڵام من هەر ئەم پرسیارەی گۆڕمەوە بە دیوێکی تر بۆ تۆ بەڵام لە باسی ئەم مێرکاتۆیە نا بە گشتی ئەتوانین ئێمە چ پێناسەیەک بۆ مێرکاتۆی هاوینە بکەین؟ بەڵێ سەرەتا بە ناوی خوای گەورە میرەبان سوپاس بۆ تۆ کاک مەحمەد سوپاس بۆ کاک سەنگەر. مێرکاتۆی هاوینە واتا بازاڕی گواستنەوەی هاوینە، بازاڕی گواستنەوەی یاریزانان، بازاڕی کڕین و فرۆشتن، کڕین و فرۆشتن بەو واتایانە کە کۆیلایەتی بێت، بە واتای ئەوەی یانەیەک دەیەوێت لە ڕووە وەرزشیەکەیەوە یاریزانێک بەدەست بهێنێت بە گرێبەستێکی چەند وەرزە، ئێمە زۆر کات لە هەواڵەکانا ئاماژە بەوەکەین ئەنووسین گرێبەستی هەمیشەیی، بەڵام وەش گرێبەستی هەمیشەیی نییە. ئەوەش گرێبەستێکە بۆ چەند وەرزێکە، سێ وەرز، چوار وەرز، پێنج وەرز، تا زیاتر شەش وەرز و حەو وەرزمان بینیوە. ئەم یانانە گرێبەست لەگەڵ یاریزانێکا دەکەن بۆ ئەوەی کە لە ڕووی وەرزشییەوانێ یاریزانەکە پابەند کەن بە مەشقەوانێ، پابەندی کەن بە یاریکردنەوانێ، پابەندی کەن بەو ڕێنمایی و بەو هێڵە گشتیانەی کە یانەکە هەیەتی. ئەمە بابەتی گرێبەستەکە و کڕینی یاریزانەکەیە. بابەتێکی دیکەوەی کە بە مێرکاتۆی هاوینە چی دەگەیەنێت؟ مێرکاتۆی هاوینە بریتییە لە پڕکردنەوەی کەموکوڕییەکانی وەرزی ڕابردووی یانەکە و هەنگاونان بۆ بەهێزکردنی یانەکە بۆ وەرزی نوێ و هەندێک کاتیش پڕکردنەوەی شوێنی ئەو یاریزانەی کە ڕۆیشتووە یاخود پڕکردنەوەی شوێنی ئەو یاریزانەی کە دووچاری پێکان هاتووە چ لە ئامادەکارییەکان یان لە کۆتایی وەرزی ڕابردوودا. بۆیە مێرکاتۆ بریتییە لە خۆ نوێکردنەوە، بریتییە لە خۆ بەهێزکردن، بریتییە لە پاکسازی بۆ هەندێک یانە وەک وەک یانێک وەکو چێڵسی گەر بیەوێ لە مێرکاتۆکەی مێرکاتۆکی باش بێ سەرەتا دەبێت پاکسازیکی باش بکات لەو 44 یاریزانە وا بکات نزیکەی 20 یاریزانی دەستبەدار ببێت تا ئەوەی لە 24 یاریزانە باشترینەکان بهێڵێتەوانێ بۆ یانێکی وەکو یۆڤانتۆس بریتیە لە ڕێکخستنەوەی تیپەکە بۆ یانێکی وەکو پاریس سانجێرمان نوێبوونەوەیە لەبەرئەوەی گۆڕانکاری تیا دروست دەبێت بۆیە بەم چەشنە مێرکاتۆ لە هاویناناندا ئەنجام ئەدرێت تا ئەوەی یانەکان جارێکی دیکە خۆیان ڕێکبخەنەوە. باش دەچمە سەر یانی بابەتی یانەکان پێکەوە تاوتوێ کەین بەڵام ڕاستەخۆ کاکە عومەر پرسیارێکی کردووە حەزەکەم ئەو پرسیارە سەرنجێکی لەسەر بێ ئایا بە بوونی کایسیدۆ فێرناندێز و لاڤیا چونکە بە هەردوولاتان باسی چێڵسیتان کرد چێڵسی لە ناوەند پێویستی بە یاریزان نابێت ئەم سێ یاریزانە دەتوانن پلانەکانی مارێسکا جێبەجێ بکەن بەس زۆر بە کورتی لەبەی بچینە سەر تیپەکانی وەڵایی چێڵسی پێکهاتەیەکی زۆر بەهێزی هەیە یانی وەرە بەراورد چێڵسی بکە 44 یاریزانی هەیە بەرشۆنە 22 هەیە لە تیپی یەکەمە بۆ نمونە یعنی دوو هێندە 22 تیپی یەکەمی هەیە یعنی لە خولی ئیسپانیایە ژمارەیەک بۆ 25 دەبێت تیپی یەکەم بێت یعنی بۆت نییە یاریزانێکی تیپی یەکەم ژمارە سەرو 25 وەرگێ ئێستا بارسلۆنا سێ ژمارەی هەیە کە بێ خاوەنە لەبەرەوەی تیپی یەکەم 22 یاریزانە لە هەمان کاتا چڵسی یعنی چڵسی پێکهاتەیەکی زۆر باشی هەیە لە هەر شوێنێکی یاریگایە سەرو پێویستی یاریزانی پێ ینی یەکێ لەو هێڵانێکە بەڵام کێشەی چڵسی لێرە ناوەندێکی نییە کە تۆپ بڕا بگرێت و گۆڵ دروست کات. واتە لەگەڵم قسەی کاک عومەرە هاوڕێم. ڕاستە سەی کەسە بۆ ئینزۆ ئاستی خراپە ینی ئینزۆ ئەو ئەرکاکە بەڵام چ کایسیدۆ چ لاڤیا ناتوانن ئەمە بکەن. کایسیدۆ لاڤیاش تۆپ پچڕێنەرن بەڵام ئینزۆ ئەکرا ئەویشەکە بەڵام ئینزۆ ئاستی وەکو پێویست نەبوو وەرزی ڕابردوو تا ئێستاش کە بینیومانە ئاستی وەکو پێویست نییە یعنی چێڵسی ئەیتوانی ناوەندێکی هەرچەندە ناوەندێکی زۆر زۆر باشی کڕیوە یعنی باشترین یاریزانی وەرزی ڕابردووی چامپیۆنشیپی کڕی کە تا ئێستا یاری پێ نەکردووە بەم شێ وەکو پێویست یاریزانەکەی لیستەر سیتی بەڵێ دەستبری هاڵی کڕیوە تا ئێستا ڕەنگە ئەوە بەشێکی زۆر کێشەکان چارەسەر بکات. هەفتای خاتە ناوە عەیبی نییە. سەیکە ئەتوانی خۆی بسەپێنی یعنی ناکرێت تۆ یاریزانێکی بە 140 کڕیوە یاریزانێکە بۆ یەدە یعنی تۆ سەی چڵسی کە یعنی کێشەی چڵسی لەوەیە بە بەرنامە یاریزان ناکڕێت وایە یعنی تۆ پرس بە ڕاهێنەرەکە ناکە هەرچێ ئەیکا بە ژوورە یعنی بە جدی یعنی یەکێ لە مارێسکا مارێسکا لە کۆنگرەکان ئاماژە بۆ کاڵێ تیپەکە خۆم دیاریم کردووە یاریزانەکان خۆم داوام کردوون و خۆم ئەو یاریزانانەی کە چوونەتە یعنی مارێسکا عەقڵی بۆ نەشکاوە کە تیپەکەی پێویستی بە هێرشبەرێکی سەر ڕمە کە دوو وەرز زیاتر چڵسی خەریکی ئۆسمینی لە ئاخر دەقەیەکە تا ڕادەیە بە ڕاشکاوی مارێسکا قساکانی لە بابەتی ڕەحیم ستەرلین لە دوو کۆنگرەی ڕۆژنامەوانە کە پرسیاریان لێ کردووە وتیەتی من ناڵێم یاریزانێکی خراپە بەڵام من ئەمەوێت تایبەتمەندی جیاوازم هەبێت لە باڵەکان. خەینا تێزێک تۆ مۆدریکت هەیە و دڵخۆشیشم بە کارکردن لەگەڵیا بەڵام ئەوەتا لە ژێرەوە یانی هەوڵێن خۆ یاریزانەکەش بێ هیوا ناکا. خەینا لە ئاه کێسە بۆ نمونە لەگەڵ ئەهلیە نەگەیشتۆتە ڕێکەوتن لەبەرەوەی ئەهلی ئیڤان تۆنی هەڵبژاردووە ئینجا چێڵسی ئەچێ سەرقاڵە بێت یانی وەرزی ڕابردوو چێڵسی ئامادە بوو 100 ملیۆن یۆرۆ با بە ئۆسیمین ئێستا نرخی هاتووە 60 65 ملیۆن بۆ نایکڕی. ئاخر هۆکارەکەی ئەوەیە کە ئێستا خۆی بە لێدوانێک ڕۆشتنی لە ناپۆلی ڕاگەیاندووە. ئەمە ئەمە بازاڕی گواستنەوە قورس دەکات. لۆکاکۆش هاتووە ئیتر ئەوەندەی تر قورس ئەبێت لەسەر چێڵسی کاتێک یاریزانەکە بڵێ من لە یانەکەم دڵخۆشم. واتا پێ تۆ گرێبەستێکی وەها پێشکەش کە یانەکە ڕازی کەیت. بەڵام لە کاتێکا ئۆسیمین کە بە لێدوانی فەرمی ڕایگەیاند وتی من دەڕۆم. ئۆسیمین ئەو سوکایەتی وەرزی ڕابردوو یعنی بە ئۆسیمین کرا لە ناپۆلی مافی خۆیەتی بەتەمای ڕۆشتن بێ یعنی ناکرێت تۆ تویتەری یان یانەکە یانەکەت گاڵتەت پێ بکە ینی گاڵتەت پێ بکە بڵێ وەڵا هاوچی گۆڵێک فەوتانەوە شتەوە چۆن نەبێت ینی ئەو کابرایە باشترین یاریزانی ئەفریقایە یەکێکە لە متەکاملترین بەس کەواتە گرێبەستێکی سەرکەوتووش ئەبێ یانی بۆ چێڵسی. ناتوانانی ینی لۆکاکۆ لە چڵسی سەرکەوتنەوە بۆ نمونانی شفچینکۆمان نا وەکو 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 گریمانەی ئەم یاریزانە کە یاری کردووە لە ناپۆلی. ئۆسیمین زۆر دەمێکە هاندەری چڵسی ینی هەر لە لاوانەوە هاندەری چڵسی بۆ خۆشەویستی خۆشی بۆ چڵسی دوای چەندین جار وتی ئەگەر من بچمە پریمەرلیگ چڵسی یاریەکەم لەبەرەوە تیپێک کاتێک کە خۆت هاندەری تیپێکیت و یاری بۆکەی بەدڵنیاییەوە ینی بە ڕۆحەتێکی زۆر زۆر جیاوازتر یاری بۆکەیت بۆیە بۆ نانی چڵسی وەرزی ڕابردوو کێشەی گەورەی چڵسی finisher ێکی نەبوو ئەم وەرزە هێرشبەرێکی سەرەڕمی ئاست بەرزی وەکو ئۆسیمین بکڕێت بەدڵنیاییەوە ئەگەری سەرکەوتنی زۆر زۆر زیاترە وەک لەوەی شکست بێنێت. ئەگەر ئێمە شتەکە گشتگیر کەین بڕیار گیان با بیکەین بە گفتوگۆیەک با بزانین چ یانەیەک گوێی لە داواکاری ڕاهێنەرەکەی گرتووە گوێی لە تموحی هاندەرەکانی گرتووە بەپێی ئەم تموح و ئامادەییە هاتووە گرێبەستی واژوو کردووە تیپەکەی ئامادە کردووە ئاتوانن ئێوە تیپێکم بۆ دەستنیشان کەن؟ یۆڤانتۆس. ئینتەر میلان. یۆڤانتۆس بە دەرەجەیەک. ئینتەر میلان کۆمەڵێک گرێبەستی کردووە. ئینتەر میلان بۆ دوای دیش یە ملە بۆ لای تۆ. نەک گەر بە تایبەت گوێی لە ڕاهێنەرەکەی گرتبێت، بەڵکو کۆمەڵێک گرێبەستی ئەنجام داوە کە بەڕاستی بەو چەشنە لە ڕووی خەرجیەوە خەرجێکی زۆری نێناوەتە سەر یانەکە کە ئەمە زۆر گرنگە بۆ یاسای دارایی خاوێن واولیەکە لە مێرکاتەکانی داهاتوودا دەستکراوەتر بی. زیلینسکی یەکێک بوو لە ناوەندە زۆر باشەکانی ناپۆلی بەبێ بەرامبەر هێناوێت یعنی ئەمە ئیش یەکەم جاری نییە هاکانان بە هەمان شێواتوتە ئینتەر میلانەوە مادی تاریمی یعنی تۆ سیر کە ئینتەر میلان لە وەرزی ڕابردوو گرفتی یەدەگی هەبوو یعنی بە بیرمانە ئەرناتۆڤیچ کاتێ یاریە کرد باش نەبوو بەڵام کاتێ مارکۆس تورام و لاوتارۆ مارتینێز یاری دەکەن هێڵی هێرشبەری ئینتەر میلان کێشەی نییە، کێشە لە کوێ بوو لە یەدەکا بوو، ئێستا مەهدی تارمی کە هاتبێ بۆ یەدەک کەواتە کاری باشی کردووە، بۆ گۆڵچیش بە هەمان شێوە گۆڵچێکی باشی هێناوە ئەگەر بێت و لە حاڵەتێکا کە سۆمن نەتوانێت، بۆیە ئینتەر میلان ئەبینیت لەسەر ڕاوی کە پێکهاتەکەی زۆر باشە گرفتیان نییە لە ناوخۆیانا پێکهاتەکەشی نوێ کردووەتەوە یانێ بەهێزتری کردووە ئەمە وەکو ئەوە یۆڤانتۆس وەکو کاک سەنگەر ئاماژەی پێکرد یانی کۆمەڵێک گۆڕانکاری باشی کردووە کە دەبینی لە لەم سێ یاریەی سەرەتادا پێوەی دیارە یانەکە بایرن میونخ گرێبەستی باشی کردووە لە سەرجەم هێڵەکانا خۆی نوێ کردووەتەوانێ و بە تایبەتی ئیرتیکازی یانەکە. تۆ باشە تۆ ئێستا تەحدیدەکەی خۆ ئەنتەر بوو. ئەنتەرە؟ یوڤیە؟ بایەرنە؟ باش با بزانم سەنگەر بۆ یوڤی هەڵدەبژێرێ تۆ باسی ئەنتەرت بۆ کردم دەمەوێت گوێ لە سەنگەر بگرم بزانم یوڤی بۆ هەڵدەبژێری و پێت وایە یوڤی لە وەرزی چونکە من کە پێت دەڵێم کام تیپ لە گوێی ڕاهێنەرەکەی گرتووە کام تیپ گوێی لە تموحی هاندەرانی کردووە ئەبێ ئامانجەکە بێ لە ئەنجامدانی ئەم گرێبەستە. سەیرکە ئێستا ئەگەر بەراوردێکی بچکۆلەی نێوان بژاردەی خۆم و کاک بڕیار بکەم هیچ کام لە یاریزانەکانی ئەنتەر کە کڕیوێتی یاریزانی سەرەکی نین یعنی هەم زیلینسکیش و هەم تارمیش هەم گۆڵپارێزە هیچیان سەرەکی نین دڵنیاییشیان وانیە سەرەکی. بەڵام ئێمە باسی تیپێک ئەکەین نۆ یاریزان دە یاریزانی ئیزن ناوە نۆ یاریزان دە یاریزانی تازە هێناوەتە ریزەکانی کە باش. ڕاهێنەری گۆڕیوە یعنی بۆ نمونە چووە لە ئەتەلانتا باشترین یاریزانی ئەتەلانتای هێناوە یعنی لە فەڕەنسا چووە براکەی کە براکەی تورامی هێناوە یەکێکە لە یاریزانە هەرە باشەکان بەڵێ یعنی لە بەرگریە بە هەمان شێوە لە تەنانەت گۆڵ پارێزیشی نوێ کردەوە ینی کۆمپاینەرسی هێناوە لە ئەتڵ باشترین یاریزانی ئەتەلانتا بوو ینی تیپێک لە خولی ئیتالیا بگاتە نزیکی 200 میلیۆن یۆرۆ خەرجکردن بە دڵنیاییەوە ینی بەنیازی شۆڕشێکە ینی ڕاستە خۆ میلانیش خۆی نوێ کردوێتەوە بەڵام کە تۆ سەیری یۆڤانتۆس ئەەکەی ینی ژمارەیەکی زۆری یاریزانی زان بەچی بەخوا هەر خودی دەرکردنی ئەلێگری خۆی نوێبوونێکی زۆر زۆر گرنگە. سەیرکە هێنانی ڕاهێنەرێک یعنی سەیرکە ینی گۆڕانکاری یۆڤانتۆس زۆر زۆر جیاوازترە گۆڕانکاریانەکان لەبەرەوەی یۆڤانتۆس ڕۆشتووە ڕاهێنەرێکی full full بەرگری ئیزن ناوە ڕاهێنەرێک هێناوە بە تەواوەتی هێرشبەریە یعنی ئەمە پێشتر ئەمەی تاقی کردەوە لە سەردەمی پیرلۆ. یا پێرلۆ و ساریە بەڵام سەرکەوتوو نەبوو بەڵام ئێستا چووە تیاگۆ مۆتای هێناوە تیاگۆ مۆتا خۆی یاریزانێکی زۆر باشی ناوەند بووە لە خولی ئیتاڵیا و ئیسپانیاش یاری کردووە و لە فەڕەنساش. لە فەڕەنسا یاری کردووە تەجروبەیەکی سەرکەوتووی هەبووە لەگەڵ تیپێکە کە شەڕی دابەزینی کردووە ئەو تیپەی گەیاندۆتە چامپیۆنزلیگ دوای نزیکی 60 ساڵ یعنی یعنی کابرایەکت هێناوە عەقڵیەتی سەرکەوتنی هەیە. لە کاتێکا پێکهاتەکەشی بەڵێ. یاریزانێکی دیار و گەورەی تیا نەبوو دیار تیا ئەوەی نەبووە. هەبووە زیرکی لە ژێر زیرک بووە، دەستی خۆیان بەڵێ، بەڵێ. دروست کردووە. ئەمەی کە ڕاهێنەرێکی بەم شێوەی هێناوە ئەمە گەورەترین گۆڕانکاری خۆت باسیەکەی دوای ئەوەش چووە کۆمەڵێک یاریزانی زۆر باشی بۆ نانی کۆمەڵێک یاریزانیش بۆ نمونە کە خراپ بوون هەمیانی ئیزن نا ینی چاوەڕێ نەکردووە ینی پێش یانی یۆڤانتۆس یەکێک بوو لەو یانانەی کە کۆمەڵێک یاریزانی ئیزن نا ئینجا هاوپێکهاتەکەی نوێ کردەوە هەم لە ڕووی ینی ینی سانشۆش ئاخر دقی تا ئاخر دقیقە پەیوەندی بە یۆڤانتۆسەوە بوو دوایی کە شوێنەکان تا ئێستا یوڤی لەگەڵ مانچستەرا ڕێکەوتوون. تا ئێستا ڕێککەوتنێک هەیە. بەڵام ئەو کە کۆنسێساوی هێنا تۆزێک سانشۆ ئەکەێتە مەترسیەوە ینی بەڵام تۆ ئەو ژمارە بۆندە زۆرە بکەیت و ینی یۆڤانتۆس وەرزی ڕابردوو بەشداری خولی کۆنفرانسلی کە سەریش کەوتبوو ڕێککەوتبوو کە بەشداری نەکات و خۆی ئامادە کرد ئەم ساڵ بە تەواوەتی خۆی نوێ کردوتەوە ینی وەرزی ڕابردوو بۆندی باشی نەکرد بەڵام هەموو پارەکە گرتو بۆ مەرزە و بە باشی خۆی نوێ کردوتەوە هەر لە ینی میلانیش خۆ گۆڕانکاری کرد بەڵام گۆڕانکاریەکەی ئەگەر ئەگەر بەم پێوەری ئێوە بێ کە باستان کرد یانی هەردووکتان دەستان خستە سەر تۆ ئینتەر وت ئەو یوڤەی وت ئێمە پاڵاوانێتیی گەورەمان هەیە لە وەرزی ئەمساڵا کە پاڵاوانێتیی تایبەتە چامپیۆنزلیگێکی نوێیە کە ڕەنگە براوەی یەکەمی ئەم چامپیۆنزلیگە شانازییەکی زۆر زۆر گەورە وەربگرێ. ئەی با بزانم ئەو تیپانەی کە هەوڵ بۆ بەدەستەبەرکردنی ئەم نازناوەیەن، ئێوە پێتان وایە تیپێک هەبێ ئامادەکاریی تایبەتی کردبێ بۆ ئەم پاڵەوانێتییە؟ سەیکە پێم خۆشە پێش ئەوەی بچینە سەر ئەوە پێ دوو سێ دەقە لەسەر چامپیۆنز لیگی تازە قسەین. چامپیۆنز لیگی تازە زۆر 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 جیاوازە لە چامپیۆنز لیگی ڕابردوو. یعنی گۆڕانکاری بەڕای من گۆڕانکاریەکی نوێ ئەێنێتە کایەوە. لەبەر چی؟ یعنی زیادبوونی دوو یاری ڕەنگە زۆر کەس پێی وابێ زۆر لە مەسەلەکە ناگۆڕێ بەڵام شێوازی یاریکردن ئەگۆڕێ. با پێت بڵێم چۆن. وەرزی ڕابردوو بۆ منە یانەیەکی وەکو ریال مەدرید، مانچستەر سیتی یا هەر یانەیەکی گەورە چوار یاری چامپیۆنز لیگی ئەبردەوە، یاری پێنجەم و شەشەم ئەبوو یاریی دۆستانە. ئەبوو یاریی دۆستانە احتیاطی ئەکرد وانە بەڵام چامپیۆنز لیگی تازە ئێمە چەند یانەی گەورەی تایە ئەنی ئەگەر تۆ بێن سەر نزیکی 15 16 یانەی گەورەی تایە وایە هەشت یانەیان سەر ئەکەون بۆ قۆناغی شانزە بە ڕاستەوخۆ ئەمە یعنی چی؟ یعنی ئێمە ڕیزبەندیەکمان هەیە تا 36 ڕەنگە جیاوازی تیپێک لەگەڵ تیپێکی ترا جیاوازی گۆڵ بێ ئەمە مانای چییە؟ ئەمە مانای ئەوەیە ئەو تیپەی ئەو هەشتیاری ئەکات ناچار ئەبێ هەر هەشتیاریەکە بە هەموو توانە و هێزێکی بچێتە ناو یاریگا و زۆرترین گۆڵیش تۆمار بکە چونکە بۆ نمونە دوو یانە ئێستا بۆ دوو یانەی گەورەمان هەیە مانچستەر سیتی و ریال مەدرید ئەو پێی خۆشە ئەو یەکەم بێ یانی ڕەنگ ئەنی لەمە دووە چونکە تۆ ڕیزبەندی ئێستا چۆن ئێمە لە NBA قۆناغی سەرەتامان هەیە کە ئەکرێت و دوایەوەتر قۆناغی پلێ-ئۆفمان هەیە ئەو نادی کە زۆرترین خاڵێنێت لە قۆناغی یەکەمە شانازێکی گەورەیە یعنی ئێستا بۆ هەموو یانەکان ئەیانەوێت یەکەمی ڕیزبەندی بن یعنی شانازێکی گەورە بێت تۆ لە قۆناغی کۆمەڵەکانی چامپیۆنز لیگا لە 36 یانەیە تۆ یەکەم بوویت یعنی ئەمە ڕەنگە لە داهاتوای لێ بکرێت حسابێکی تایبەتیشی بۆ بکرێت یعنی بەڵام تۆ ئەمە وات لێکات تۆ چی بکەی وات لێکە هەر هەشت یاریەکەت بە پێکاتی ئەساسی بڕۆیتە ناو و هەوڵیش نەدەی لە یاریەک بۆ منە خاڵێک بەدەست بێنیت. ڕاپۆرتێکیش بڵاو بۆتەوانێ لەوەی کە یەکەم و دووەم ڕووبەڕووی یەک ڕووبە یەک نابنەوە تا یاری کۆتایی لە قۆناغی شانزەش کە تیروپشک کرا هەتا یاری کۆتایی بۆ دیارێک ئیتر پێویست لە یاریگەی خۆت لە ئەم دووشەمەیە تیروپشکە پێنجشەمە تیروپشکە تەواو. یانی ئەوە شتێکی زۆر زۆر گرنگە یانی تۆ بۆنە ئێستا گەورەترین کێشەی یانەکان چییە ئەڵێ من یاریم زۆرە ئاها مادەم تۆ یاری زۆرە ناتێ زەخت لەسەر یاریزانەکان دروست کەیت ئەبێت تۆ ویستی ئەوەت هەبێت ئەو دوو جەولە زیای قۆناغی پلی ئۆف نەکەیت یعنی مەبەسم لە چییە مەبەسم بەڵێ بەڵێ هەشتەکەی خۆت بکەیت و لە یەکەم تا بەڵێ بەڵێ یەکەم تا هەشتەم بی بۆی ڕاستەخۆ بکەیتە قۆناغی شانزە ئێ بەبوونی ئەو هەمویانە گەورەیە بە دڵنیاییەوە زۆر قورسە ڕەنگە جیاوازی گۆڵ دۆخەکە لای بەرەوە ئینجا ئەمەش نییە بڵێ وەڵا من بۆ منە ریال مەدرید و مانچستەر سیتی یان ئەم دوو تیپە بڵێ وەڵا من پێش یەکەوم و لە یاریەکەی خۆم بەرامبەر سێ خاڵ لێسەرم چونکە تۆ ڕووبەڕووی تیپە نابیتەوە یعنی ئێمە بیرمان نەچێت تۆ لە نۆ گەورەکەی ئەوروپا تۆ ڕووبەڕووی دوانیان ئەبیتەوە یعنی لەبەر ئەوە حساباتێکی زۆر زۆر تایبەتی بۆ کرێت گۆڕانکاری لە شێوازی یاری دروست دەبێت هەموو تیپێک کەچێتە ناو یاریگاوە بۆ سێ خاڵ چێتە ناو یاریگاوە. ئەوە سەنگەر سەرەتاکەی دەست پێکرد بڕیار گیان تۆش هەر درێژەی پێ بدە کاک هیوا باسمان لە چێڵسی کرد لە سەرەتای بەرنامەکە توانیم چیتەوان ئێڵێ چێڵسی کوا هێرشبەری سەرنم کوانێ باسمان کرد باسی ئۆسۆمیمان کرد توانی سەرەتای بەرنامەکە بینیتەوانێ باسی ئەوەی تایە. باس یانی چوینە ناو باسی چامپیۆنز لیگی تازە. ئامادەکاری ئەو یانانە و مەبەستە کە پلانیان هەیە بۆ بردنەوەی نازناوی چامپیۆنز لیگ. ئێستا بۆ نمونە ئێمە کێمان دەست کەوێ بڵێین ئەم ئامادەکاریی بۆ بردنەوەی چامپیۆنز لیگ ئەمە لەگەڵ چیا بۆم لێک بەیتەوە؟ لەگەڵ ئەوەی بۆ نمونە ئێستا بایرن لە ماوەی ڕابردوو لە چامپیۆنز لیگەکانە بە سیتی و بە ڕیاڵ دۆڕاوە. باشە لە دوو سێ ساڵی ڕابردوو. یانی بە هەردوو ڕکابەرە سەرەکیەکە دۆڕاوە. ڕکابەرە سەرەکیەکە دۆڕا. ئەگەر بایرن هەوڵ بدا پلەی یەکەم بگری ئۆتۆماتیکی کێ لەمانە لە خۆ دوور ئەخەیتەوە تانیا یان ئەمە هەنگاوێکی زۆر زۆر گەورە و باشە. ئەوەم لەگەڵ وایە بۆ لێک بیتەوە تا چەند گرنگە ئەمە بۆ تیپەکان. بە دڵنیاییەوە یانی بایرن. یەکێکە لەو تیپانەی کە ئامادەکاری باشی کردووە و تیپی بایرن تیپێکی خراپ نەبووە. ئەوەی کە هەیە وەرزی ڕابردوو تۆخێل گرفتی هەبووە لەگەڵ لەگەڵ کارگێڕی یانەکەدا، نا تۆخێلیش ڕاهێنەرێکی گەورەیە. دواتر ئەم ناکۆکییە گوازرایەوە بۆ نێو یاریزانەکانیش. ئەوەی کە ئەنجامیان ناوە لە گواستنەوەی پالینا بە تایبەتی کۆکو ئیرتیکاز لەبەرئەوەی لە دوو وەرزی ڕابردوو بایرن یەکێک لە گرفتە سەرەکیەکانی پالینا بووە شوێنی یاریکردنی پالینا بووە کە ئیرتیکازێکی باشی نەبووە لە ڕووی وەرگرتنی تۆپ لە بەرگریکارەکان کە توانای هونەری هێندە بەرز بێت لە تەوزیعکردنی تۆپەکان و بردنە پێشەوەی هێرشەکانە لێهاتوویەکی باشی هەبێت و لەگەڵ ئەوەشدا لە وەرگرتنەوەی تۆپ هاوکاری بەرگریکارەکان بکات بۆیە ئەم گرێبەستەی بایرن یەکێکە لە گرێبەستە زۆر باشەکان کە کردوێتی. دواتر گرێبەستی ئۆلیسیشی هێناوە کە ئەمە بۆ باڵەکانە، بەرەی ئێمە ئەزانین لە دوو وەرزی ڕابردوو کۆمان و گنابری زۆربەی کات بەهۆی پێکانەوانێ نەیانتوانی هاوکاری تیپەکە بکەن، بۆیە وەکو یاریزانێکی سەرەکی ناتوانی هەژماریان بکەیت وەکو ئەو یاریزانەی کە پشتیان پێ بەستی بە درێژایی وەرزەکە بۆ چامپیۆنزلیگ. ئەم گرێبەستانەی کردووە، هاری کینیشی هەیە، لە هێڵی بەرگریش پێکهاتەکەی زۆرباشە، دەیڤزی هێشتووەتەوانێ، بۆیە بایرن ئامادەکارییەکی باشی کردووە، تیپێکیشە لە چامپیۆنزلیگا هەمیشە تیپێکی قورس بووە، بەڵام بەڵام هێشتا پێویستی بە یاریزانی نوێ هەیە. قسەکە لەسەر ئەمەیە ئایا کۆمپانی توانای ئەم ئەرکە قورسەی هەیە لەگەڵ ئەم تیپەیە، تیپێک کە ڕێگە و پێنایە لە چەند یاریەکە شکست بێنی، تیپێکە فشارێکی زۆری لەسەرە، فشاری میدیایی، فشاری هاندەران، فشاری دوو وەرزی ڕابردووش کەوتووەتە سەر ئەم وەرزە کە یانەکە لە چامپیۆنزلیگا باش نەبووە، بۆیە قسەکە لەسەر خودی کۆمپانییە کە بەهۆی کەم ئەزموونییەکەیەوانەیە و بەهۆی ئەوەی کە ڕاهێنەرێکی گەورە نییە و ستایلی یاریکردنی ڕوون نییە، قورسە لەگەڵ بایرندا ئەی بتوانێت. بۆ بۆ هەر بۆ بایرن عەکسەکەی ڕاست نەبێ؟ ئێمە مەزرایە کۆمپانی دیلی هاتۆتە خێزاوە. کۆمپانی هاتۆتە سەر تیپێک وەرزی ڕابردوو لە لیگە پوکاڵ هەر زوو ماڵاوایی کردووە. ئەوە کە ئەمیش بۆتە لە شتێکی هەمیشەیی. بۆندزلیگا پلەی سێیەمت هێناوە، لە چامپیۆنزلیگ ڕاستە بەرامبەر بە ڕیاڵ مەدرید ماڵاوای کردووە لە دوا ساتەکاندا باڵەیەکی گۆڵپارێز. ئەمە خۆی ئەمە بابەتێکی جوانە بەڵام ئەگەر بێت و هەر دەستکەوتێ بێنێ کۆمپانی لەم وەرزەدا بۆی دەبێتە ئینجاز. دەستکەوتی سەیکە گەورەترین سەیکە سەیری یەک شتی لاوازترین دەستکەوت لیگە پوکاڵ بەرێت. یەک شتی زۆر بەسیت یەک شتی زۆر بۆ بەسیت. بایرن دەستکەوتە؟ ئەبێ بە دەستکەوت ئەمساڵ. ئەخە لەبەرئەوەی کە تەنها لە وەرزێکانەی بردووە ئا. با بڵێم بۆندسلیگا بەدەستێنێت. گەورەترین دەم کێشەی وەرز بایرن یانی کاک سەنگەر سەیکە. هاندەری ئەڵمانیاشە دوور تا نزیکە بێ ئاگادار بێ یانی ئەمە وەکو بوومەلەرزەیەکی گەورە بوو لە ئەڵمانیا درا کە بایرن ساڵێکی بێ نازناوی بەڕێ کرد. بە دڵنیاییەوە. بەدڵنیاییەوە بۆیە کارێکی ئێستا قورسە. ئەگەر لیگە پوکاڵیش بێ بۆ خودی کۆمپانی لە بێرنلیەکەوە بی کە بیستەم بێ تۆ متمانەیان پێ بەخشیوی بایرن مەمنونت بووە. بایرن هاتووە لەگەڵتا بۆ دوای بایرن شەش داوای لێ بۆستە کردووە. بۆستە یەکەم نەبووە محەمەد. سەیری کە دوای شەش ڕەفز باشە هەر دوای ئەوەش یەکەم نەبووە. تەواوە سەیری کە. بژاردەی شەشەم بووە. تەواو. تۆ کاتێک شەش بژاردەی ڕەفزت شەشەم پێ درێت ئەبێ مەمنونی حەوتەم ئەوە بیت. بژاردەی حەوتەم بووە. وانیە تۆ شەش ڕەفز وەرەگریت قسەکەم لەسەر ئەوە ئەبێ نییە. مەمنونی حەوتەم قسەکە بیت. لەسەر ئەوەیە کۆمپانی ئەتوانێت ئەم ئەرکە قورسە سەیکە بە باشی سەیکە سەیکە بەڕێوەبەرێت. سەیکە یەک یەک بەراوردی بچکۆلانە کۆمپانی ڕاستە نەبۆتە ڕاهێنەرێکی بەڵام پێشبینی ڕاهێنەرێکی لەبەرەوەی لەگەڵ چەندین ڕاهێنەری گەورە کاری کردووە و ئێستا پیپ گواردیولا ئەڵێ دڵنیام ڕۆژێ لە ڕۆژان ببمە ڕاهێنەری مانچستەر سیتی یەک بەراوردی بچکۆلانە پیپ گواردیولا بەو گەورەییەوە هەمووان ئەڵێن لەگەڵ بایرنا شکست هێنا لەبەرەوەی چامپیۆنزلیگی نەبردەوە هۆکاری ئەمە چی بوو هۆکاری یەکەمی ئەوەی کە پیپ گواردیولا چوو بە ڕاهێنەری تیپێک وەرزی پێش ئەوە سێ نازناوی بردبووە، بەڵام کۆمپانی ئەبێتە ڕاهێنەری تیپێک کە دوای یانزە ساڵ لەسەر یەکتری نازناوی بۆندسلیگا دەستداوە. ئەمە تۆزێک سێیەم بووە. ئەگەر قسەکە لەسەر کۆمپانی بێت شتێکی ترە، بەڵام ئەگەر لەسەر ئامادەکاری بایرن بێت بۆ بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ سەرنجەکە ئەکەوێتەوە سەر بایرن. سەیکە بایرن یانەیەکی زۆر گەورەیە بەناو بەیانە، بەڵام بایرن چوار پێنج ساڵە کێشەی گەورەی ئیداری هەیە، لە ماوەی سێ ساڵ چوار ساڵ چەند بەڕێوەبەری وەرزشی گۆڕاوە، یانی ئۆلیڤەر کان و ئەمانە هەر هەمێ گۆڕا خۆیان لە ناو ساڵ ساڵ هەمێ کێشەی بایرن ینی ڕۆشتون و بایرن یەکێکە لەو تیپانەی لە ماوەی پێنج ساڵی ڕابردوو کەمترین نوێبوونەوەی هەبووە. یعنی سەیری ئەم وەرزە کە ڕاستە ئۆلیسی کڕیوە کە یەکێکە لە باشترین یاریزانەکان پالینای کڕیوە سەرچاوە سەرسەرم بەڵام دیلیخت و مزراوی ئیزن ناوە کە عنی کە دووچاری رەخنەیەکی زۆر زۆر بوو بەتایبەت تۆ تو بەرگری کیم مینجایت هەیە بۆ ئیزنی نای بۆ دیلیخت ئیزن ئەیت. خە تازە کڕیەتی کیم عنی نا نا یەکێکە لە یەکێکە لە کێشەکان یعنی بایرن بایرن ئەوەتا دووبارە کیمیش لە بەرگریکارەوە تۆ ناوەڕاست بە هەمان شێوە بایرن کێشەی لەگەڵ. هین. بەس سانسیزیشی بۆ گەڕاوەتەوانێ بۆ قەینا بەڵام لیڤەرکوزن ئاستێکی باشی پێشکەش کردووە. ئایا ئەتوانێ لەگەڵ بایرنا پێشکەشی بکات چونکە گەر لەگەڵ بایرنا پێشکەش کردێ بە خواستن نیانە وانە ئەخسەی کە شێوازی ڕاهێنەر و مامەڵەی ڕاهێنەر لەگەڵ یاریزانا زۆر زۆر ئەگۆڕێ بایرن تیپێکی هێرشبەریە بەرگریکارێکی لە یاریە دۆستانەکانە بە هێرشبەری یاری کردووە. مەجبورە ناتوانێ بیگۆڕێت ناتوانێ بیگۆڕێت. بەڵام قسەکە ئەوەیە ئایا پلانی بی هەبێت ئەم تیپ ئەم ڕاهێنەرە؟ سەیکە بایرن سەیکە ئەوە ئیدارەیەکی ئەوەنە سەقەتی هەیە ئەگینا ئەگەر دوو ساڵ بەر لە ئێستا بایرن بیویستایە ڕاهێنەر گۆڕێت هەموو ڕاهێنەری مونینی بوو بەڵام بایرن وای لێهاو لە میرکاتۆیا بە دوای لە هاوینە ئەنی ئەمە سیکە میرکاتوی هاوین میرکاتوی هاوینە سیکە میرکاتوی هاوینە لەگەڵ حاڵەتی لە ناکاو میرکاتوی زستانە جیاوازیەکان زۆر گەورەیە لەبەرەوەی تۆ داوای هەر کەسێک ئەکەیت ئەو کەسەی کە پێت ئەفرۆشێت مەجالی ئەوەی هەیە بەدیلەکەی بهێنێت یعنی بۆچی میرکاتوی هاوینە زۆرترین گۆڕانکاری ڕۆیە لەبەرەوەی سێ چوار مانگە لە بەردەمایە تیپەکان توان گۆڕانکاری بکەن و ئەوانەشی بۆ نایاریزانێک کە تۆی فرۆشی توانی شوێنگرەوەکەی بهێنیت بەڵام بایرن لە هاوینە ئەلێ بایرن پێش کۆتایی وەرز تۆخێلی ئیزناوە پێ تۆخێ لە مانگی دووەتی من خواحافیز بایرن لەو کاتەوە سەرقاڵی هێنانی ڕاهێنەرێکە ناو نەما ڕەفزی پێ نەدات یعنی هۆکارەکە چییە؟ ینی هیچ ڕاهێنەرێک ئارەزوو ناکا بچێت یعنی ڕاهێنەرەتی پێ بکە کە ئیدارەکەی لەرزۆک بێت لەبەرئەوەی بەیانی کە ئیدارە گۆڕا هەمیشە گۆڕێت. کەواتە بایرن بارودۆخێکی تەم و مژاوی هەیە. بەدڵنیاییەوە بایرن کە کۆمپانی هێناوە باوەڕکە باوەڕکە کۆمپانی کە هێناوە بۆ یەک ساڵ هێناوێتی چونکە بایرن تموحی گەورەی هەیە ساڵی داهاتوو تۆخێل کە هین عەفو یۆرگن کلۆپ بکا بە ڕاهێنەر بایرن تموحی یۆرگن کلۆپی هەیە. تەحری ڕەنگە فریای زۆر شت نەکەین بە پێی کۆمێنتەکان بە بەسەر ئیسپانیا حەز دەکەم بێسە زانم تۆ بەرشلۆنەکەم بۆ تۆ داناوە لەبەر ئێستا قسەیەکی لەسەر دەکەین بەس حەز دەکەم ڕیاڵ بڕیار گیان تۆش قسەیەکمان لەسەر ڕیاڵ مەدرید بۆ بکەی و ئەم سیاری سەرەتا یعنی بەس سەرنجێم سێ مەچۆڕە وردەکاریەوە ئەم سیاری سەرەتا مەبەستێ لە چێ سیاری سەرەتا؟ ئەم سیاری سەرەتای خول کە دوو یەکسانی و بردنەوەیەکی دۆخێکی ئاسایی وەریگرن هاندەری ڕیاڵ یاوەتا بڵێین وەڵا ڕیاڵ مەدرید لە کێشەیە و ڕیاڵ مەدرید دەبێ ئەم کێشانە حەل کە. دۆخێکی زۆر ئاساییە، ئەمە جاری یەکەم نیە لەگەڵ ئەنچلۆتی دەستپێکی وەرز باش نەبێت، دەستپێکی وەرز هێڵی بەرگری ڕیاڵ مەدرید باش نەبێت، چەندین جار لە دەستپێکی وەرزا من خۆم هەواڵەکەم نووسیوە، لێدوانی کارلۆ ئەنچلۆتی دوای یاریەکە وتێتی ئێمە هێڵی بەرگریمان خراپە، دەبێت کاری بۆ بکەین، باشتری بکەین، باشیشی کردووە. بۆیە ئاساییە ئەم دۆخەی لە ڕابردووە لەم دوو وەرزەی ڕابردوو کە لەگەڵ ڕیاڵ مەدریدا بووە. بابەتێکی دیکەوەیە کە ڕیاڵ مەدرید لە هێڵی هێرشبردندا وا دەرەکەوێت گونجاو نین، تەنسیقیان نییە، پاس نایەن بە یەکتر. ئەمانە بە پێی مروری زەمەن، بە پێی چونە پێشەوەی یارییەکان، بە فەترەی وەستانی یارییەکانی بەسەرا بێت دوای ئەم هەفتەیە کە یاری هەڵبژاردەکان دێ، دواتر کارلۆ ئەنچلۆتی کاری باشتری لەسەر بکات، دواتر ئەم یاریزانانە مەشقی زیاتر بکەن. ئەم گرفتەش لە نێو هێڵی هێرشبەری ڕیاڵ مەدریدا نامێنێت، دەیبینیت، من دڵنیام لەوە کە ئەو سێ هێرشبەرەی ڕیاڵ مەدرید تەنسیقێکی باشیان هەبێت، هەماهەنگی باشیان هەبێت، ئەسیستیش بۆ یەکدی دەکەن، لە کاتی گۆڵەکانیشا ئاهەنگگێڕانیان دەبێت، هەموو ئەمانە دەگەڕێتەوە بۆ ڕیاڵ مەدرید، ئاساییە ڕیاڵ مەدرید لە هێڵی ناوەند یاریزانێکی گرنگی لەدەستداوە بە کە تۆنی کروزە کە دڵی یانەکە بووە، لە ژووری جلگۆڕین کاریگەری زۆری هەبووە، لەناو یاریگادا لەو کاتەی کە تۆپ لە نیوە یاریگای ریال مەدریدا بووە، یەکێک بووە لەو یاریزانانە لە رووی تاکتیکییەوانێ لە رووی هونەرییەوە توانای وەرگرتنی تۆپی هەبووە، توانای ئەوەی هەبووە. پێم وایە لە دوانزە ساڵی رابردووە هیچ یاریزانێکی مواسەفاتی پیرلۆ و تۆنی کرۆس لە تۆپی پێ نەبووە و نابێت. کێشەی ریال مەدرید چییە؟ یاریزانێکی دەست چووە کە تۆپ لای خۆی ئەڵێتەوە ئێستا ئەوەی بە چ تایبەتمەندییەک کاک سەنگەر؟ لە کاتێکا ئەم پشتی لە تیپی بەرامبەر بوو کە تۆپی وەرەگرت دەیزانی چی لێ بکات یانی ئەو فشارە لەسەر ریال مەدرید دروست نابوو ئێستا من ناڵێم بێلینگهام توانای ئەوەی نییە بەڵام پێی ئەچێ پێی ئەچێت یانی پێی ئەچێ بۆی ئەم عەقڵیەتە دروست بکات یاخود دەبێت ستایلەکە بگۆڕن یانی بەو ستایلە یاری نەکەن کە کروز یاری پێدەکرد، ئەو کاتە بە لەمسەی کەمتر بچنە ناو یاریگای تیپی بەرامبەر ئەوانەیە، ئەمەش ئەمی چارەسەرە بێت لەبەرئەوەی. ئەزموونی کارلۆ ئەنچلۆتی لە سەردەمی ئەی سی میلانەوانێ لەگەڵ چەندین داڕشتە، لەگەڵ چەندین پلانی جیاوازا کاری کردووە، لەگەڵ چەندین ناوەندسازی جیاوازا کاری کردووە، یەکێ لەوانەی کە بێلینگام وەرزی ڕابردوو زۆر زوو سەرکەوتنی بەدەستهێنا لە هەمان شوێنی یاریکردنی ڕیکاردۆ کاکایا بوو، یانی ڕێک کۆپی یاریکردنی ئەو بوو، بۆیە زۆر زوو توانی ڕایبێنێ لەگەڵ پێکهاتەکە، بۆیە کارلۆ ئەنچلۆتی ئەزموونێکی گەورەی هەیە، پاڵپشتێکی گەورەی هەیە، تیپەکە لە لە هیچ قەیرانێکا نییە، تەنها کەمێک پێویستی بە گونجاندنە و ئەوەی کە هەیە هەڵای ئیعلامییە و کۆتایی پێ دێت. باش سەنگەر کێشەو لەگەڵ دۆخی لالیگا هەبوو نا ئەمەوێ ئەو باسە تەواوکەی لەبەرئەوەی کاتەکە بەرەو کۆتایی ئەڕوا با بتوانین ئەو دەرفەتە بقۆزینەوانێ ئەوەی کە باست کرد باسی لێوە بکەین باشە ئەگەر ڕێکخراوێک دانیشێ سەقفی موچە دیاری بکا بەشکە تۆ تووشی قەرزی زۆر نەبی بۆشکە تۆ تووشی قەیرانی گەورە نەبی بەشکە تۆ پارەیەکی زۆر بە موچەی یاریزان نەدەی ئەمە بۆ خراپە؟ کاتەکەی خراپ بوو. ئەخی خۆ چەند ساڵێک ئەمە پەیڕەو کرا. کاتەکەی خراپ بوو دوای کۆرۆنا ساڵە پەیڕەو نا دوای کۆرۆنا دوای کۆرۆنا 2020 نا ئەخر دوای کۆرۆنا تۆ دوای کۆرۆناوە تووشی ئەو دۆخە بوو یعنی دۆخەکە بەس بارسلۆنا نییە بڕۆ سەری خەرجی ئەتلەتیکۆ بکە ئەتلەتیکۆ سەو. ئەی بۆ کێشەی لە ناو نووسکردنی یاریزانی ئەتلەتیکۆ هەرچیەک ڕێ بە ئیسراحەتی چەند ساڵ یاریزانی نەکڕیەوە؟ ئەو دوو مێرکاتۆ عقوبەیرە دواتر دی پاولۆ مۆلینا و یاریزانی کڕیوە. چەند ساڵە خەرجی ئەتلەتیکۆ نەگەشتە 50 ملیۆن. دوو مێرکاتۆ عقوبەیرا عقوبەی لەسەر بەڵێ لەگەڵ مانچستەر نەیانهێشت هیچ گرێبەستێ بکا بەڵام دوایەوە ئەم تیپە بەڵام گرێبەستی وا گەورەی نا ئاو بەم جۆرە نەچۆتە مێرکاتۆ. سەیرکە ئەتلەتیکۆ 138 ملیۆنە پێم وابێ سەر خەرجی کردو سەر سەیری شەکەینەوە. بەڵێ. خەرجی ئەتلەتیکۆ کە لە 100 ملیۆنایە لە 100 ملیۆنایە لە 35 ی خەرجی هەموو خولی ئیسپانیایە یعنی خولی ئیسپانیا هەموو کا شانازیەوەی کردو ڕکابەری پریمەرلیگ بووە ئێستا خولی ئیسپانیا لە پێنج خولە گەورەکەی ئەوروپایە بە جیاوازیەکی زۆریش کەمترین پارەی خەرج کردووە. بۆ یەک سەرنج نەڵێم. کە لە کاتێکا ئەمە ئەمە هۆکارێکی هەیە. کاک سەنگەر، کاک سەنگەر. فەرموو. تۆ کاتێ ڕیاڵ مەدرید پێویستی بە یاریزان نەبێت، مێرکاتی خولی ئیسپانی چۆن لە ڕووی داهات ڕیاڵ مەدرید پێویستی بە یاریزان نییە؟ لە ڕووی ئەخە پێکهاتەکەی وا دەخوازێت کە هێناوێتی میپاپێ بووە لە نێو گرێبەستی فیفایە بە سفر. ڕیاڵ مەدرید پەیوەستی پێویستی بە ناوەند نییە؟ نەیکردووە. پێویستی پێی نییە ئەخر. ئەو پێی وایە پێویستی پێی نییە. پێویستی بە یاریزان نییە نەیکردووە نەیکردووە بەرشەلۆنە با پێویستی بەرشەلۆنە تا ئێستا ئیرتیکازی نییە خۆی ئەمەی ئەم دیوەی کە بڕیارێ لە بەواتایەکی تر بەس چییە ئەو بەراوردێک تۆ ڕیاڵ کە نەیکردووە کە ڕیاڵ مەدرید ڕیاڵ مەدرید هاتووە چامپیۆنزلیگ و لیگەی بردووەتەوانێ بۆیە ئەم تیپە ئەگەر بێت و گۆڕانکاریش بکە ئەسێری کە ئێستا با من با من تەوزیحەکەی پێ بڵێم ئەگەر بێت و ئەم تیپە گۆڕانکاریش بکا هەمووان ئەیکەن بە هەڵا لەسەری ئەوەتا چووە مباپی یەناوە ئێستا هەر جەماعەتی بەرشەلۆنە هاوارەکەن ڕیاڵ مەدرید تۆ کورە هاندەرەکانی ڕیاڵ مەدرید خۆشی وەڵا سەیری کە ئەڵێ ئێمە چ حەمە گیان پێویستمان بە مادەم مباپێ چووینەوە بوو سەر مباپێ ڕیاڵ لەم دوایە زۆر لە هاندەرەکانی ناوەندی جگەرە عەنی کێشەی تووش سەیرکە نابێ. گالاکتیکۆسی یەکەمی ڕیاڵ مەدرید کە دروست بوو ناوەندێک ڕۆیشت مەکەلێلی بوو. باشە. ئەم ناوەندە کە ڕۆشت ناهاوسەنگیەک دروست بوو شکستی هێنا. ڕاست. وایە ئەم گالاکتیکۆسە کە ئێستا دروست بووەتەوە ناوەندێک ڕۆیشتووە کە تۆنی کروزە کە ئەتوانم بڵێم هەموو هاوسەنگی ناو یاریگای ریال مەدرید تۆنی کروز یعنی یەکەم لێدوانی ئەن کارلۆ ئەنچلۆتی دوای دەستپێکردنی خولی ئیسپانیا لە یاری بەرامبەر ریال مایۆرکا وتی ئێمە هاوسەنگیمان لەدەست داوە. ئێستاش وای و دوایەم یاریەش هەر بەم جۆرەی وت. بلینگهام تووشی پێکهان بوو ئەکرا ئەمە استفادەیەکی هەبێت لەبەرەوەی. کاماڤینگاش تووشی پێکان بوو. ئەم دوو پێکانەی هەبێت شتەکان قورس کردووە ڕوونە. نا سەیرکە ئەسڵەن خودی بلینگهام بەشێکە لە ناهاوسەنگی لەبەرەی بۆ ناهاوسەنگیە لەبەرەی بلینگهام وەرزی رابردوو هێرشبەری یاری کردووە بلینگهام ئامادە نەبوو لە یۆرۆیا بچێتە دواوە شوێن ڕاستەقینە خۆی یاری بکات و سری ئینگلتەرای کرد بە قوڕە کە یۆرۆیان نەبردەوە لەبەرەوەی کەوا ڕاهاتبوو لەناو بەس بۆ بۆکسی بلینگهام سەری سەیرکە گۆڕا؟ کاکە وەڵا فۆ وەڵا فۆدین سەری ئینگلتەرای بۆ کرد ئاخر بە ئێستا قوڕا پێت دەڵێم هاری کین بۆچی سەری ئینگلتەرای کرد بە لەبەر قوڕا ئەگەر بهاتایە بێلینگهام ئەگەر بهاتایە باشترین بلی یاریزانی ئینگلیز ئەگەر بوو. بهاتایە بلینگهام لە تەنیشت دیکلان ڕایس یاری کردایە هێڵی کێڵە هێرشبەر ئیشی ڕاهێنەر نەبوو کاک سەنگەر ها کێڵە ڕاهێنەر خوای وا وانیە تەوزیفی کاکە نەکردوون. ئەگەر ڕکابەری جۆرجینیۆ بۆ باڵۆندۆر نەبوایە لە ئیتاڵیا لە یاری چون و هاتنە بەرامبەر سویسرا پەنارتی ئەدرایە. جۆرجینیۆ پەنالتی لێیە. نا ئەخ بشی فەوتێنێ نا کە تۆ سەیکە تموعی باڵۆن دۆرت هەبوو یاریزانە ینی وەرزی ڕابردوو بلینگهام لە ناو سێتی بەرامبەر یاری کردووە و گۆڵکەری تیپەکەش بووە ئێستا تۆ یاریزانێکت هێناوە ئەو ئیشە بلینگهامەکە ئەبێت بلینگهام بگەڕێتە شوێنی ڕاستەقینە خۆی کە تەنیشت ئیرتیکازە بەڵام ئەوەی بینیمان بەرامبەر مارکا بەو شێوەیە نەبوو وانە یعنی نا باش نەبوو لە ڕێی هاوسەنگی سەیکە ئێمە ریال مەدرید ئەناسین ئەو تیپەیە کە بە بەرگریەکی بەهێز بە تایبەتی کارلۆ ئەنچلۆتی بە بەرگریەکی بەهێز ئینجا هجوم نازناوی بردووە وایە ئێمە وەرزی ڕابردوو بینیمان ریال مەدرید ینی بۆ بەرمونە یاری مانچستەر سیتی بەرگری کرد بەرامبەر دۆرتمۆند بەرگری کرد دواتر لە ڕووی هێرشبردنەوە ینی ناوێ گۆڵ لێ بکرێت دواتر گۆڵ ئەکا بەڵام ئایا ریال مەدرید بەو شێوازە کە ناسراوە ئەتوانێت لە یاریگایە بە بوونی چوار یاریزانی تەواو هێرشبەری یاری بکات؟ بە دڵنیاییەوە زۆر زۆر قورسە ئەبێت قوربانی بێچێ لە هێرشبەرەکان بات و ناوەندێکی بەرگری کە بە گەڕانەوەی کاماڤینگا ئەتوانێت بۆ رۆدریگۆ یان بلینگهام بگۆڕێت بە یەکێک لە ناوەندە بەرگرییەکان ئەو کاتە ئەتوانێت هاوسەنگی بگەڕێنێتەوە بۆ تیپەکە بەڵام ئەوەش ئاسان نابێت بەڵام من کاتی خۆتم مایتی هەمووی باسی کرد بە ریال مەدرید باسی باسی پێ خۆش ینی گفتوگۆ کەین بابێنە نا یعنی وڵی هاندەری بەرشلۆنە زۆر گوناحە ینی لەبەر ئەوەی نا سەیریکە زۆر ناخۆشترین شت لە ژیانە ئەوەیە درۆت بەرامبەر بکرێت ڕاست وایە هاندەری بارسێلۆنا سێ ساڵی ڕێکە درۆی بەرامبەر ئەکرێت ینی هەموو میرکاتۆیەک ینی لە سەرەتای میرکاتۆوە کەس بەقەی بەرشلۆنە یاریزانی چاکی دەستنیشان نەکردووە. سەیریکە درۆت لەگەڵ درۆ لەگەڵ هاندەری بەرشلۆنە ئەکرێت لە سەرەتای میرکاتۆوە لاپۆرتا پێش هەموویانەوە کە سەرۆکی یانەکەیە ڕاستەوخۆ لە دوان ئەیە ئەڵێ ئێمە هەر کاتێ بمانوێ هەر یاریزانێ بکڕین ئەتوانین بیکڕین و پارەشمان هەیە. ئێ ڕاستەکا پارە پێنجی ئیزن نا ئۆڵمۆی بۆ سەیری کە دوای لاولوزی نا پێنجی ئیزن نا نەیتوانی ئۆڵمۆ هین کە تا ئاخیرەکەی کریستێنسنی دامایان کرد بە چوار مانگ پێکان یعنی شتەکە تۆ دۆخی دارایت ئەو یعنی زۆر زۆر ئاساییە ئێستا بۆ نمونە کاکە حەمە پەیوەندی من کردووە بە من ئەڵێت وەرە بۆم بەرنمەیە من ئەتوانم بڵێم من کاکە گیان نەخۆشم داوای لێبوردن ئەکەم ناتوانم بێم نەک بێم لێرە بە نابەتڵی بە نابەدڵی و ئەم شتانە ینی ئیش بەرنامەکە بکەم و خراپ بم تۆ ئەوتوانی بڵێ دۆخی دارایی ئێمە بەم شێوەیە وانە فلێک تا ڕادەیە ڕاستگۆیە. سەیری فلێک ئاخر ئا لەگەڵ گۆی ئەو نیە قسە دۆخە بکە ئێ ئاخر سەیری بەس کە خۆشە ئێدی کاکە با چاڤیش تۆ یەڵێ چاڤیش باسی لە بەرشەلۆنەکەم عەینەن دۆخا سەیری کە بوو بەڵام هەرا هاوشتیەوە لە وەهمیە سەیری ڕاگەیاندنەکان. کە چاڤی ڕێک جا ڕاستی و دەریان کرد کاکە. ئەخر لە کۆتاکانا چاڤی کە کار لە کار تازان جا ڕاستی و. تۆ هاتوو یانی لەگەڵ ڕێزما یانی تۆ دۆخێکت دروست کردووە دوو ڕۆژنامەت داناوە لە بیدایەتی میرکاتۆ وەهم ئەفرۆشن بە هاندەری بەرشۆنە یانی تۆ ناتوانی ئۆلمۆ هیمکەی ناونووسکەی لە کاتێکا گۆندۆگان ڕۆشتووە کە موچەکەی 18 ملیۆنە ئەڵێ ڕافال لیاوە کڕم یعنی سەیریکە هەموو شکستێکی بەرشلۆنە لەم میرکاتۆیە بە یاریزانێکی نوێ قەرەبوو کراوەتەوە نیکۆ نەها و شکستە وایە وتیان لیاوە کڕین ئەی تۆ نیکۆ بە 60 بۆ ناکڕێ لیاو بە 120 بەچی بۆ تەکڕێ وانە یعنی هاندەری بارسۆنا ینی وای لێ هاتووە دوعای ئەوە بکات کە میرکاتۆ تەواو بێ بۆی چیتر درۆی لەگەڵ نەکرێت تۆ دۆخت خراپە ناتوانی یاریزان بکڕیت پشت بەچێ بەستیت بەلاماسیە پێش ئەوەی کە تۆ سەیری کە. ڕادەیەک ڕاستگۆ بوو وتی ئێمە ئامانجی یەکەممان ئەمساڵ وتی ئامانجی یەکەممان ئەمساڵ ئای لە ئاخیرا من مقابلەت بوێنم ئەڵێت ئێمە توانین بە ئاسانی نیکۆ ویلیامز بکڕین کە پاش شکستی نیکۆ ویلیامز کاتێک کە خۆی سەیری کە یەکێ لە هۆکارەکان شکستی بەرشلۆنە بوو لەوەی کە ینی مەحکەمە غەدرێکی زۆر زۆر گەورەی لە بەرشلۆنە کرد لە چ ڕوویەکەوە لەو ڕووەی کە داوا و سکاڵای کۆمپانیای نایکی بەسەر بەرشۆنە سەپاند، یانی بەرشۆنە ویستی بۆندی کۆمپانیای نایکی هەڵوەشێنێتەوە و پوما بە پارەیەکی زۆر زیاترەوە، ئەمە پاڵنەرێکی زۆر گەورە بوو کە نایک بۆندێکی وەها گەورە پێشکەشی بەرشۆنە بکات کە یانی پێشتر نەکراوە، 150 ملیۆن یۆرۆش شیرینی باتێ، ئەمە هەموو کێشەکانی بەرشۆنە چارەسەر کرد، بەڵام کە دادگا بڕیاری دا بەرشۆنە مافی ئەوەی نییە بۆندی نایکی هەڵوەشێنێتەوە، چی ڕوویە؟ نایکی سارد سڕ بۆتەوە و دەردی کوردەکە ئەڵێ بەدڵی خۆی خاوە خاوە کات لە ئیمزاکردنی بۆندە نوێکەیە. ئەمە کێشەیەکی زۆر گەورە بوو، بەڵام تخوا باوە تەواوکەم مادەم تۆ بڕیارت داوە پشت بە لاماسیا بەستی بۆچی ئەچی کەسێک دەر ئەکەیت؟ کە لە هەموو کەسێک زیاتر شارەزای لاماسیایە کە چاڤی هێرناندێزە. وایە؟ چ ڕاهێنەرێک لە ماوەی 2009 تا ئێستا بەقەدەر چاڤی هێرناندێز بواری بۆ یاریزانی بۆ فلێک تقریبا فلێک سیکە حەمەجان بارسا پێکهاتەی خراپ نییە. ئەگەر پێکان من وەرزی دەستپێکی ساڵ وەرزی ڕابردوو بێکە دانیشتوتم بارسۆنا پێکهاتێکی زۆر زۆر باشی هەگە دووشت بێڵێت یەکەم پێکان دوم چاوی پێکان نەی هێشت چاڤیش لە گرنگترین کاتەکانە کەوتە غەڵەتەوە بۆ منە لە یاری بەرامبەر پاریس جەمەنە کە کارتە سوورەکە درا لامین یامالی دانیشان ئەمە ئەوە فلیک تا ئێستا ببورە نا مەبەستم لە چیە تخوایە قسە ینی تۆ مادەم زانی 60 ملیۆنت پێیە کێشەی گەورەی وەرزی ڕابردووی بەرشۆنە چی بووە؟ ارتکاز ارتکازی نییە بۆ ئەچی دانی ئۆڵمۆیانی کە لە منتەخەبی ئیسپانیا احتیاتی پێدریە خۆ من ناڵێم دانی ئۆلمۆ خراپە دانی ئۆلمۆ توانێت ئەتوانێت سەر ئێشەی فیران تۆ سەیریکە ئەتوانێت سەر ئێشەی هەیە ئۆلمۆ بەڵێ شوێنی پڕکرێتەوە لە یاریزانی دیکە بەڵام لۆپێز کاکە فێرمین لۆپێز ئەوە تا سەرکردە بە تەنیا سەرکردایەتی ئیسپانیا کرد بۆ بردنەوەی میدالیای زێڕ ئۆڵۆمپیاد. ئەمە لە کاتێکا محەمەد لە 15 ساڵی هێرشبەرێ سەیر ڕۆڵی لە 15 ساڵی ڕابردوو چەقی یاریکردنی بەرشۆنە ئیرتیکاز بووە. کە تۆ ئیرتیکاز دوو وەرز بەبێ سێرجۆ بۆسکێت یانی ڕاستە بێرنال زۆر زۆر باش بوو من بێرنال لە 15 ساڵیەوە ئاگام لێیەتی لە جۆڤی لە چامپیۆنز لیگا بەو باشە زۆر باش بوو سێرجۆ بۆسکێت وا هاو بەڵام تووشی پێکان بوو نەگەیشتە چامپیۆنز نا نا تووشی پێکان بوو جێگرەوەش ناتوانن بیکڕن ئێستا تو ئەو پارە دێ بە بە چونکم لەم دوو یاری سەرەتاشە بەڕاستی هێڵی بەرگری بەرشۆنە باش نییە ینی باوەڕکە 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 لە ئیرتیکاز زەرورتر بوو بەرشۆنە زانی ئێستا چییە؟ گۆڵپارێزە هەر بەرمیلی بۆڵە نایگری ینی وای لێ هاتووە نازم من گەڵابە بەک دارێت و دەمازیێ لێچێتە گۆڵەوە یعنی خەمێکی زۆر گەورەترە بۆ هاندەری ئەڵمانیاش لە دوای نوێر چیە؟ وەختی خۆی ئەو میلانەش تاتا ڕۆشانوەیەکی هەبوو ڕێکا ئەبوو. نا نا تۆ سەیری کە ئەو نوێرە زەخمە ئەڕوا ئەو نوێرە زەخمە ئەڕوا چێتە جێگەی وەڵای بە خێرا دوعا بکەین نۆبڵ ئاستی بەرز بێتەوە و تیرشتیگن وەکو هاندەرێکی ئەڵمانیا دوعای خۆتان کەن. نا نا بەجدی بەجدی یعنی تیرشتیگن یعنی ئەم یاریە گۆڵەشی لێکراوە فەزاحەت. وەڵا عەیبێ. سەنگەر خۆشەوی سپاس بۆ ئامادەبوونت لە گفتوگۆی ئەمشەو لەگەڵمانە کاک بڕیار سپاس بۆ ئامادەبوونی تۆش. سپاس بۆ بینەرانی ئەزیز چەند کاژمێرێکی کەم بۆ مێرکاتۆ ماوە ئاگاتان لە ڕۆمانۆ بێ ڕۆمانۆ هەموو دۆخەکان ئەوە ناپۆلیش ماکتۆمینای یەکلا کردەوە کاک سەنگەر update ی وایە ماک ناپۆلی وایە بەڵێ پێشتر دوێنێ شەو گەشتبووە ئیتالیا تا بە یەکگەیشتنەوەیکی تر بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ.